کمیسیون داوای دیاریکردنی روژی هەڵبژاردنە کە ئەمڕۆ سێشەمە کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق داوا لە سەرۆکایەتی هەرێمی کوردستان کە وادەیەکی نوێ بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دیاری بکات. جومانە خەلای وتەبێژی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق دەڵێ ئەنجومەنی کۆمیسیاران کۆبۆتێ و بڕیاریان داوا بەنووسراوداوە لە سەرۆکایەتی هەرێمی کوردستان بکرێت بۆ ئەوەی وادەیەکی نوێ بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دیاری بکرێت. بڕیار بوو دەی حوزەیران هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەڕێوە بچێت، بەڵام با هۆی ناکۆکییەوە لە وادەیەدا ناکرێت. پەرلەمانی کوردستان دەبوو ساڵی 2022 هەڵبژاردنی بۆ ئەنجام بدرایە و نوێ بکرایەتەوە و شەرعەتی دامەزراوەکانی کە پەیوەستن بە هەڵبژاردنی ناوخۆییەوە نوێ بکرایەتەوە، بەڵام با هۆی ناکۆکی لایەنەکانی سیاسی لە هەرێمی کوردستان و قاڵنەبوونیان لەگەڵ پرۆسەی دیموکراسی و دواکەوتوویان لە سەردەمی ئێستا ناتوانن لە ناو پرۆسەی دیموکراسی و دامەزراوەیی حکومیدا یان دەوڵەتیدا ڕێکوبێ کارەکانیان جێبەجێ بکەن، لە وادەی خۆیدا هەڵبژاردن ئەنجام بدەن و دەستاودەستی دەسەڵات بکەن. ئەمەش باهۆی ئەو کەلتورە دیکتاتۆریانەی لە ڕابردوودا لەگەڵ خۆیان هێناویانە تا ئێستا بەردەوامن لە ناو بیر و هزریاندا و با تەواوەتی پاک نەبووەتەوە. بۆیان ململانێ نادیموکراتی و ناشارستانی و ناسیاسیەکانیان وای کردووە هەرێمی کوردستان ئێستا پەرلەمانی نییە. بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش تا ئێستا سێ جار وادە دیاری کراوە و نەگەیشتوونە تا ڕێکەوتن و هەڵبژاردن ئەنجام نەدراوە. تەنانەت خۆیان بۆ خۆیان نەیانتوانی لە ناو هەرێمی کوردستانە دابنیشن و ڕێك بکەون و یاسایەك بۆ خۆیان دروست بکەن. بۆیە پەنایان بردا بەر دادگای فیدرالی عێراق و کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق تاوەکو سەرپەرشتیان بکات. لە ئێستایشدا کە عێراق بڕیاری داوە سەرپەرشتی حیزبە کوردیەکان بکات و هەڵبژاردنیان بۆ ئەنجام بدا، هێشتا ڕێک نین و ناتوانن پێک بێن لەسەر ئەوەی پرۆسەیەکی هەڵبژاردن بەڕێوە ببەن.